الحسن لذاته. فإن خف الضبط أي قل يقال خف القوم خفوفا إذا قل، والمراد مع بقية الشروط المتقدمة في حد الصحيح فهو الحسن لذاته لا لشيء خارجي. لێرە تەماشاکە حەدیسی حەسەن لذاتی تەعریفێکی بەسیتمان کرد ئاسان لۆی هەموو کەسێک تێی بگا ئەوەیە حەدیثی صحیح پێنج شەرتی هەیە دائیمەن گوتیمان ئەو پێنج شەرتە دەبی بێتە جێ ونیا اتصالی سەنەد هەبی عدل هەبی ضبط هەبی علەتی نەبی شاذ نەبی ئەو پێنج شەرتە ضبطەکە یەک قیس دابەزی حەدیثەکە ئەمەش ناوەکەی دەگۆڕ لە صحیح دەهینی نە حەسەن. ئەوجا کە دەڵێن حەدیث حەسەن واتە لذاته، لذاته یعنی چی؟ یعنی بە خودی خۆی حەدیثەکە بوویتە حەدیثێکی حەسەن نەک بە شتێکی خارجی کە هاتبی، چونکە ئێستا دێن ئەمە حەدیثەکەمان هەیە پێی دەڵێن حەسەن لغیره، واستا حەدیثێکی حەسەنە بەس بە واستەی خۆی نا، بە واستەی غەیری خۆی ئەو حەدیثە بوویتە حەدیثێکی حەسەن. وهو الذي يكون حسنه بسبب الاعتضاد، ئەوەیە کەوا حسنەکەی بەسەبەب اعتضاد يعني شتی دیکەی هاتە پێشی، نحو حديث المستور إذا تعددت طرقه وخرج باشتراط باقي الأوصاف الضعيف. لێرە حەدیثمان هەیە مەستورە دیار نییە، باشە تەماشای دەکەین، بەڵام تەریقی زۆرە، یەک تەریق و دوو تەریقی نییە، تەریقەکانی زۆرە، ئە بە واستەی هەندێکەدا ئەو بە قوت دەبیتەوە دێتەوە ئەو بابەت. چونکە مە دوو جۆرمان هەیە، گوتمان حەدیثێکمان هەیە پێ دەڵێن حەدیث حەسەن لذاته، حەدیثێکمان هەیە حەسەن لغیره، هی غیره بە واستەی غیری خۆی دەبتە حەسەن، یعنی بە خۆی زەعیفە، بە قوت نییە، بە خۆی مرسەلە، بۆ نمونە بە خۆی مەزبوط نییە، ئیتیصالی سەنەدی نییە، منقەتیعە، بەڵام تەریقی دیکە هەیە بە متصلی هاتیە، ئەو تەریقەی کە هاتیە چییە؟ حەدیثەکە حەسەنە، ئەو حەدیثە زەعیفەش دەکاتە حەسەن لغیره، دروستە؟ یعنی مەرتەبەیەک بەرزی دەکاتەوە بە واستەی خۆی نا، ئینەما بە واستەی غەیری خۆی، بەڵام بە واستەی ئەو شەرتەی کە داماننا باقی حەدیثی زەعیف لێی دەردەچێت، چونکە ئەمە لە حەدیثی زەعیف پێناسەمان چییە؟ حەدیثی زەعیف ئەوەیە تەعریفی حەدیثی حەسەنی لێ نێتەجێ، ئەگەر حەسەنی لێ نێتەجێ بە تەریق الأولای صحیحیشی لێ نایەتەجێ ونیا، یعنی یەک لە شەرتەکانی کە لە حەدیثی حەسەنماندا هەیە نەقوستان بوو حەدیثەکە دەبتە زەعیف، چونکە حەسەن هاتە خوارێ ئەبە خۆی دەرەجەکە هاتە خوارێ، یەک شەرتی دی لێ نەقسکا یەکسەر حەدیثەکە دەبێتە ضعیف. دەبتە عدل دەستکاری ناکەی، عدل ئەگەر نهاتە جێ دەبتە ضعیف، ئەمە بەس ئیشمان لەسەر زەبتەکەیە، بەڵێ علەتی هەبوو دەبتە ضعیف بە هەمان شێوە. إيه. وهذا القسم من الحسن مشارك للصحيح في الاحتجاج به، أو نوع قسمة كحديث حسن لذاته وكو حديث صحيح بلقي بيدا يندريته وإن كان دونه بالأخوار ويويش به، ومشابه له في انقسامه إلى مراتب بعضها فوق بعض، أو أويش وكو أو مرتبەی هەیە، هەندێکیان لەسەرەوەی هەندێکیان. جا ئێستا دێ ئاماژە پێ دەکا. ئێستا لە هامشەکەی لە حەدیثی مەستور ئەگەر پێمان بڵێ دووەم دەڵێ ڕاوی گۆشت نابێ عەدالەت و گۆشت ناشتووە. بەڵێ. دەڵێ چی؟ ئەخۆ من باسی مەستورەکەین، باسی زەبت ناکەین. مەستور ئەزانی چییە؟ مەستوری لێرە نووسیوە؟ بەڵێ. ئێستا مەستور چییە؟ تۆ کابرایەک محەممەد، محەممەد چێ کاک؟ چێ دەیناسی؟ ناوەکە بەس نازانین چێیە. محەممەد سەتر کرا. بەس مەسەلەن برێ محەممەدی کوڕی عەلی کوڕی حەسەنی فلان بەلەقەبەوە هەموو خەڵک ناسیان نا؟ ناسی. کابرای مەستور ئەگەر لە حەدیثی ئیسناددا هەبوو ضعیف دەبی، یعنی نەک برێن دەبتە حەسەن، دەبێتە ضعیف. ئێستا ما حەدیثمان هەیە بۆ نمونە، ئێستا من میسالێک بۆ دەنووسم، شێ دەکاوە نییە؟ مامۆستا تێگەیشتم، بەس ئەو پێش تێنەگەیشتم گوتم. ئەوە نا، شێوازێکی دیکە. مثلا ئێستا من حەدیثێک لۆ دەرێم، حدثنا كريم، حدثنا حسن، حدثنا رجل من بني بياض قال حدثني عكرمة حدثني ابن عباس. ئەو حەدیثەکە لێرە دەنووسم مەرفوعە واتە گەیشتە پێغەمبەر صلی الله علیه وسلم. ئێستا ئەو حەدیثە هیچ کەسێکی خراپی تێدایە؟ هۆ ئیسنادەکە لۆ خۆم نووسیتم بەو ئیسنادە دەڵێن ضعیف یان صحیح؟ لۆ ضعیف ڕەجلی بەنی بەیازە کێیە؟ کێیە ئەو پیاوە؟ ئەو مەستورە دیار نییە. ئەتو نابێت بەنی بەیازە خۆ یەک پیاوی تێدا نییە تا بڵێم ئەو فلان کەسە. زۆری عالەم لێیە. مادەم گۆترا ڕەجولە و موبهەمە نادیارە، حاڵی دیار نییە، ئێمە نایناسین ئەو پیاوە کێیە. ئەوە تەئسیر لە عەدالەتی دەکا نەک لە زەبت. چونکە ئێستا گەر زەبت بی دێتە حەدیسی حەسەن هەر عەمەلی پێ دەکرێ کێشەمان نییە. بەڵام کە مەسەلە هاتە سەر مەسائیلی عەدالەتی بزانین ئەو کابرایە دادپەروەر بووە، پیاوێک بووە کە قسە و ڕاستگۆی و شتی چاک بووە، هەموو شتی بە ئینساف بووە یان نا، نازانین کێیە. کە نەمانزانی کێ دین بە شک وەردەگیرێ؟ ئێوە حەدیسی پێغەمبەرە صلی اللە علیه وسلم کو بێ من ئێستا بێم برێم ئەو حەدیثە وەردەگرم جا لۆی لە قەزیەی مەستور یعنی کابرایەکی نادیار بەڵام لە قەزیەی ضبط واتە کەسێک کەوا حفزەکەی بە قوت نەبی ئەوە فەرقەکەیتان تەئسیر لە مابەینی حەدیثەکە ناکە ئەگەر ببتە حەسەن لە بۆ بەڵگە پێهینانەوە بەڵام لە هی مەستور حالەکە بەرێ تەئسیری لێ دەکا و وەزعی خەراپ دەبی بەڵام ئەگەر تەریقی زۆری پەیدا کرد هەنجین مەستورەکەش بە قوت دەبتەوە ئێستا هەر ئەو حەدیسە تەریقێکی دیکەی هەبی تەریقێکی دیکەی هەبی بە قوت بە قوت ئەو حەدیثەش لە تەریقی خۆیەوە کە زەعیفە یەکسەر دەڕوا لە بۆ حەسەن لغەیره باشە بە قوت دەبی ئێ الصحيح لغيره ئەو جارە حەدیثێکمان هەیە پێی دەلێن صحيح لغيره وبكثرة طرقه يصحح بە زۆربەی طریقەکانیدا کە طریقی زۆر بوو ئەوە بە قوت دەبی وإنما يحكم له بالصحة عند تعدد الطرق کاتێک دەڵێن ئەو حەدیثە صحیحە کە طرقی هەبی ئێ ئێستا مە حەدیثێکی ضعیفمان هەبی کو بە قوتی کەین بە قوت نابی بە هیچ نەوعەکی ئیلا ئەگەر تەریقی دیکە هەبوو هەمان حەدیث ڕێیەکی دیکەی هەبوو ئەو حەدیثەی دیکە کە ڕێیەکەی دی هەیە صحیحە کەواتە ئەوەی چ لێ دەکا؟ دەیکاتە صحیح لغیره یعنی دەڵێن ئەو حەدیثە صحیحە ها بەڵام بەواستەی خۆی نا باشە ئەو اعتبارە کە دەڕبڕی ئێستا گەر تەماشا ئەو کتابانە بکەی بڵم بۆ نمونە ئێستا مسند ئیمامی ئەحمەد کە شعیب الأرناؤوط تحقیق کردە لە زۆر حەدیثان دەڵێ هذا حدیث حسن لغیره یعنی ئەو ئیسنادە ضعیفە ئەوەی کە ئێستا هینایەتەوە بەڵام جێی دیکە هەیە بە قوتی کردیە باشە ئاماژەی پێ دەکا هذا حدیث صحیح لغیره یان حسن لغیره واتە طریقی دیکەی لۆ هاتیە جا لۆیە لێرەش دەرەچێ وإنما يحكم له بالصحة عند تعدد الطرق دەبی طریقەکی زیاترە بچکە ئێستا کە حەدیث یەک طریقە بوو طریقەکەش ضعیف بوو قەت پێمان بە قوت دەکرێ ناکرێ ناکرێ بە طریقە مە دەتوانین حەدیثەکە بە قوتتر بکەین. لأن لسورة المجموعة قوة تجبر القدر قدر الذي قصر به ضبط الراوي الحسن عن الراوي الصحيح ومن ثم تطلق الصحة على الإسناد الذي يكون حسنا لذاته لو تفرد إذا تعدد. لێرە تەماشا دەکەین دەڵێ ئەوە چ تەعویزی ئەو شتەی دەکاتەوە تەریقەکە دەیکاتەوە تەریقەکەی کە زۆر بوو دەیکاتەوە ئێستا حتا ئەگە حەدیثێکی حەسەنمان هەبی مانەوی دەرەجەیەکی بەرز کەین و خۆ احتجاجیشی پێ دەکرێ بۆ نمونە لە تەریقێک کە بە صحیحیەوە هاتبی بەڵێ زەبتەکەی بە قوت بوو ئەو تەریقەکەی دی بە قوت دەبی حەدیثێکمان هەیە زەعیفە دووبارە پێ بە قوت دەبی بە تەریقی یعنی ئەتوو هەر شتێکت هەیە هەر شتێکت هەیە کە تەریقی زۆر بوو بە قوتتر دەبی ئەوجا لە حەدیثی صحیح ڕابگرە ئێستا حەدیثێکی صحیحمان هەبی پێنج تەریقی هەبی بە قوتترە لەو حەدیثەی صحیحە کە یەک تەریقی هەیە چونکە ئەوە پێنج تەریقی هەیە بە قوتترە دروستە جا دەرێ ئەو صحەتە دەگوترێ لە بۆ ئیسنادی نەک لە بۆ مەتنەکەی چونکە مەتن هەمووی دەبتەوە یەک ئێستا حەدیث هەیە پێنج تەریقی هەوا بە پێنج تەریقانەگاتەوە پێغەمبەری صلی الله علیه وسلم شتاقی صحیح نییە هێشتا مەتنەکە دەرنەچووە مە ئیشی پێ بکەین دەبین لە پاشی ئەو پێنج تەریقەی تەریقێکی دیکە هەیە حەدیثەکە صحیحە عەینەن هەمان مەتنیشە کەواتە ئێستا ئەمە ئیطلاق کە دەرێن ئەو حەدیثە صحیحە عیلاقەمان بە مەتنەکەیدا نییە مەتنەکە یەک شتە بەس پێنج تەریقی ضعیفی هەیە یەکی بە قوەتی هەیە ئەمە دەڵێین ئەو حەدیثە صحیحە ئەو طریقە ئەو طریقانەی دی صحیح لغیره بە واسطەی ئەو طریقەی بووینە صحیح وئیلا گەناواندی هەموو ضعیف آه. وهذا حيث ينفرد الوصف باش ئەوە ئەگە هات و حەدیسەکە بە منفەریدی هات لە یەک ڕێگای هات جا ئێستا مە کێشەکمان لۆ دروست دەبێت ئێستا تازە لەو حەدیثە خینمان پێشی وجودی هەبوو لە ئەربعینەی. فإن جمع أي الصحيح والحسن في وصف حديث واحد كقول الترمذي وغيره حديث حسن صحيح فللتردد الحاصل من المجتهد في الناقل هل اجتمعت فيه شروط الصحة أو قصر عنها. لێرە کە ترمذی دەرێ حەدیثێک حەسەنە یەک صحیحە ئەمە هەردووکمان پێناسە کرد تازە پێش ئێستا وانە لە دەرسانی ڕابردوو گۆتمان صحیح ئەوەیە پێنج شەرتی لێ بێتە جێ حەسەن ئەوەیە حەدیثی ضبطی کەمتر بی وانە ئێستا کو دەبی لە یەک حەدیثێ تو برێ حەسەن و صحیح نابیتن ببرێ چونکە ئیجتیماعی دوو سیفەتی لێک جیاواز لە یەک شتیدا کۆ نابتەوە دەڵێ کاکە ئەوە مەبەست پێی ئەوەیە کەلیمەی تەڕەدودەکەی لێ تەرک کرایە ئەو کابرای کە موجتەهیدە مەثەلەن ئێستان گۆ حەدیستان لۆ من گۆتۆ وە نەبوو هەتان هەبوو بەبێ گرێ حەدیسەکەی گۆتۆ تا ئاخیر هەش بوو تاسەی دەکرد کەمە هەش بوو زۆر تەمبەر بوو زۆر تاسەی دەکرد وەنیە ئێستا گە تەقسیم کاکە بەسە سێ بەشی حافظ بە قوەتە حەفزەکەی وەسەتە زەبتەکەی بڕە خەفیفە و نامەزبوتە ئەوی ئەوەلیان ئەوە باشە کێشەمان لەگەن ئەویت کە حەدیثی بۆ حەسەن ئەویت کە حەدیثی بۆ زەعیف حەفزەکەی مەزبوط نییە دروستە ئێ ئێستا مە لێرە تەماشا دەکەین ئەو حەدیثەی کەوا یەک تەریقی هەیە یەک تەریقی هەیە جاری وا هەیە هەندە نەفەرەیە حەدیثی دەرێتەوە زۆر بە مەزبوطی جاری واش هەیە تاسەی دەکا لە حەدیثەکەی ئەو کابرای کە دەیەوێت تەقیمی ئەو شەخسەی بکا چونکە پێوەرەکی دیاری کراو نیە تەماشای دەکا لە سەحیحیش نێزیکە لە حەسەنیش نێزیکە تاسەشی هەیە و مەزبوتیشی هەیە دەڵێ کاکە حەدیثی ئەو پیاوەی حەسەن و سەحیح دروستە بە هەندێ ئیعتیبار سەحیحە بە هەندێ ئیعتیبار حەسەنە. استاذ ولا هەموو ڕایان بەڵێ ئەوە لەکن لەکن لا لەکن ئەهلی حەدیث کە شەرحی ئەو قسەی ئیمامی ترمذیان کرد چونکە ترمذی ئەو مشکلەی لۆ بەجی هێشتینە ڕەحمەتی خوای لێبی کە گۆتیتی حەدیث حەسەن و صحیح نەیگۆتی مەقسەدم چیە ئەوجا ئەمە دەبی بێین تەحلیلاتی لۆ بکەین و شەڕەشەقی لۆ بکەین و بینەوبازەی لۆ بکەین هەتا بزانین مەقسەدی ئەو لەو قسەیە چ بووە چونکە ئەمە کە دەی تەعریفی حەدیثی حەسەن و صحیح دەکەین مشکلەمان لەگە قسەی وی لێ پەیدا دەبی. ئەویش عالمێکی گەورەیە ناکرێ برێت تەمیز بکرێ و بڵێن وەڵا ئەو قسەیە نا مستەڵە مستەڵەحێکی داهێنایە. وهذا حيث يحصل منه التفرد بتلك الرواية أقعاتو أو رواية بتنب وعرف بهذا جاب هندي دزاني جواب من استشكل الجمع بين الوصفين فقال لذلك القصور ونفيه دەڵێ کاکە ئەخر ئەتوو کا ئێستا کاتێک دەرێ و حدیث حسن و صحیح لە کاتێک ئیسباتی دەکەی لە کاتێکیش نەفی دەکەی ئێوە نابی. ناکرێ بێ و کابرا حفزی مەزبوتیشە و نامەزبوتیشە ئێ ئەو دووە ئەو هایە مەعنای کۆ تو لە یەک شەخسی داوەی کۆ دەکەیوە دەرێ ومحصل الجواب أن تردد أئمة الحديث في حال ناقله اقتضى للمجتهد أي ألا يصفه بأحد الوصفين دەڵێ وای لێ کرد کابرا کە تەمەشا دەکە حفزی مەزبوتە یان مەزبوت نییە وای لە کابرای مجتهید کرد تەماشا حالی ئەو کابرای دەکە هەر چەندی دەکا لە لایەکی کۆ نابتەوە یەعنی تەوەڕوعەن لۆی کابرا وەسفەکی نەداتە پاڵی کە نەقس بی یان زیاد بی دەڵێ کاکە حەسەن و سەحیحە هەردووکە ئەو پیاوە بە هەندێ اعتبار صحیحە بە هەندێ اعتبار حەسەنە. فيقال فيه حسن باعتبار وصفه عند قوم صحيح باعتبار وصفه عند قوم. جاریش وا هەیە دوو کەس وەسفی ئەو پیاوەیان کردیە دوو کەس تەقیمیان کردیە کەسێک هەیە ناوی محەممەدە لەکن ئەهلی حەدیث درێ مەشهورە و دیارە هەیە گۆتی کاکەوە صحیحە زەبتی کاملە هەیە گۆتی نا زەبتی کامل نییە ئیمامی ترمزی تەماشا دەکات تۆ بەجێی تو بکەم یان بەجێی تو بکەم تەماشا کابرای دەکا دەڵێ لۆی هیچ ئیشکالیە نەبی حەسەن و صحیح یعنی حەسەن باعتبار هؤلاء العلماء وصحیح باعتبار هؤلاء العلماء درستە ئەبەو شێوازەیە ئێ وغاية ما فيه أنه حذف منه حرف تردد لأن حقه أن يقال حسن أو صحيح وهذا كما حذف حرف العطف من الذي بعده دەڵێ ئەوە غایەتی ئەوەی کاکە ترمذی ئەوەی وەکو بڵێن پاساوەکی لۆ بینینەوە دەبا حرفی تعدد ئەو حرفی تەڕەدودەکەی بگۆت بە یعنی بیگۆت بە حەسەن ئەو صحیح لێکی دایە لۆیە مشکلەمان لۆ دروست بووە دەڵێ ئەوە شتێکی طبیعیە لە مەوزوعی حەتف عەتف چییە مەسەلەن من دەرێم فلان و فلان و فلان ها واوی لە بینی دەرێم فلان و فلان و فلان ئێجاری وا تەرکی دەکەم دەڵێم فلان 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 بینە واوم نەبوو نیە یان ئەو لە بوو کە ئەو تەخیرە تێگەی ئەو شتە یان ئەو شتە فلان ئەو فلان ئەو فلان دەبا ترمذی دەڵێ ئەوەندەی ئیزافە بکرد با بیگوت بە حەسەن ئەو صحیح ئەو وەختە ئەو ئیشکالیە نەدەمانجینێ دەمانزانی ئەو حەدیثە لەو طریقەیە صحیحە لەکن علەما لەکنەوانەش حەسەنە. وعلى هذا فما قيل فيه حسن صحيح دون ما فيه ما قيل فيه صحيح لأن الجزم أقوى من التردد وهذا حيث التفرد. ئەگە هاتوو حەدیسێک تەفرد کاک هاتوو ئەو وسە بڕۆمان لۆ ڕەشکۆگە وەسائیلێک تێ شتێک. زانا خێر دەگاتێ. ئەوە یەک تەریق ناوی پیاوەکان نانووسم لۆ ئیشکالێ دروست نەبێ ئەوە تەریقەکە ئەو تەریقە مەثەلەن برێن بۆ نمونە حەدیسی ئیبن عەباسە بەڵام چەند تەریقی هەیە یەک تەریقەکە چەندە یەک یەک ڕێیە حەدیثەکە چیە صحیح تەریقێکی دیکەمان هەیە ئەویش هەر یەکە حەدیثی چیە ئەبو سعید ئیوی چیە حەسەن صحیح ئێستا تەماشاکە ئەوەش یەک تەریقە تەریقەکە یەکە هەردووکیان یەک تەریقن ئەمن کە پرسیار لە تو دەکەم دەڵێم ئەو حەدیثی حەسەن و صحیح بە قوەترە یان حەدیثی صحیح لەو حاڵەتە ئەتوو چ دەرێی؟ دەڵێی حەدیثی صحیح لێرە بەقوەترە. لۆ بەقوەترە بەیانی سەبەبم لۆ دەکەی دەرێ لەبەرئەوەی ئەوە گومانی تێدایە دەڵێنە ئەوەی حەسەن صحیح یەعنی شکیان هەبووە کابرا زەبتی کامل بووە یان کامل نەبووە یەک تەریقیشی هەیە لۆیە حەدیثی صحیح بە بێ گومانە ئەو بەقوەترە لەوی دروستە ئەتو ئێستا برێ یەکەشی بڵێ کاکە ئەو کابرایە حفزەکەی بەقوەتە و وەڵا بەقوەتش نیە دێوە نانا بەس بەقوەتە کاتە چیانیان بەقوەترن ئەوە بەقوەترە لۆ چونکە هەردوو حەدیثەکە یەک تەریقیان هەیە هەردوو حەدیثەکە یەک تەریقیان هەیە ئێستا ئەوە لە مێشکت بچەسپێنە چونکە ئێستا عیبارەتەکە لە زاکیرەت دەگۆڕم دەیکەمە نەوعەچتکە تەماشاکە حەدیثی حەسەن و صحیح دوو تەریقی هەیە دوو تەریقی هەیە باعتبارك حەسەنە لەبەروەی نەفەرەکی لە ئیسنادەکەیدا هەیە زەبتی مەزبوت نیە بە ئیعتبار تەریقەکەی دی صحیحە لەبەروەی هەمووی مەزبوتن ئێستا وە دوو تەریق ونیە کە ترمذی دەرێ هذا حدیث حسن صحیح معنای چیە تەماشا دەکەین دوو تەریقی هەیە تەریقەکیان حەسەنە تەریقەکیان صحیحە وایە ئێ ئێستا ئەو جارە دەڵێم ئایا ئەگەر حەدیثەک دوو تەریقی هەبی ترمذی بفەرموێ حسن صحیح حەدیثەکیش یەک تەریقی هەبی بفەرموێ صحیح چیان بەقوەترە؟ حسن صحیح بەقوەترە لۆ؟ چونکە حەسەنی هەیە صحیحیشی هەیە صحیحەکە مقابلی صحیحەکەی حەسەنەکەش زیادە دروستە کاتە بەقوەتر بوو سەجارێشکەی عادەی دەکەمەوە عیبارەتە ئەگەر حەدیثە گوتمان حەسەن و صحیح حەدیثێکیش گوتمان صحیح چیان بەقوەترە دەڵێ ئەگەر یەک ڕێی هەبی صحیح بەقوەترە دەڵێم ئەدی ئەگەر دوو ڕێی هەبی حەدیثێک دوو ڕێی هەیە حەسەن و صحیحە حەدیثێکیش یەک ڕێی هەیە صحیحە چیان بەقوەترە دەڵێ مامۆستا حەسەن و صحیح بەقوەترە ئێ بەیانی سەبەبم لۆ بکە لۆ بەیانی سەبەب لەبەرەوەی حەسەن و صحیح دوو تەریقی هەیە یەکەشان صحیحە یەکیان حەسەنە ئەوە یەک تەریقیە بەس صحیح صحیح بەرامبەر صحیحی حەسەنیش زیادە بەقوەترە.